اگر پێم بڵێی لە کەرکووک نرخی بنزین چۆنە، کواڵیتیەکەی چۆنە؟ کاکە نرخی بنزین جارە پێشەکەی بە خێراتنی کەناڵەکەدا ناگەم یاخوا بەخێر بێن، تاکە کەناڵە لە ناو هەر هەموو مزاهرەکانە یەک کەناڵتر نابینین. کوا کەناڵەکانی تر لە بەیانیوە یەک کەناڵترمان نەبینەوە، یەک زەلامان نەبینەوە. بڵێ کاکە من ئایدە و کەناڵم. کاکە ئێمە خەڵکی کەرکووکین، ئێمە دەستخۆشی لە حکومەتی بەغا کەین، بەڕاستی هەموو شتێکی بەدڵمانە. معقول چییە لە کەرکووک بنزین بە کۆبوونەوە بە 450 لیرە بە 1300؟ ئەم خەڵکە گوناحی چییە؟ هەموو کاتەکەی بین کەرکووک و چەمچەماڵ و سلێمانی هەمووی گشتی سەعاتیە نابێ. یعنی معقولە بنزینمان بۆ دێت لە سلێمانی و لە بازیانەوە بنزین دێت لە چەمچەماڵەوە دێت بۆ کەرکووک؟ ئەو بنزینەیە معقول چییە بە ئێمە بە 450 فرۆشن بە ئەمان بە 1300؟ منەکۆ هاوڵاتێکی خەڵکی کەرکووک هیوادارم ئەوەیە حکومەتی بەغا دەست بەسەر حکومەتی هەرێما بگرێ، وەکو جارانی لێ بێ. و چۆن سەدام حوسێنی بدەڕێەوە؟ ئایانوت کاکە سەدام حوسێن خراپە. خراپیەکەی چی بوو؟ بنزین بە 250 دینار بوو، کەمتریش ئەویسە بە سێ ئەگەیتە ماوێتتر بڕوا بێ بە 2000. خاوڵاتی کەس قسە ناکە کاکە، دار بە تەور بە چەقۆ نابڕێ، بێ بە تەور بیبڕی. حکومەتیش دەسەڵاتدار بە قسە و بە مزارە نابڕێ، ئەبێ بە چەک بیانکەوێنی. ئەو حاڵیان هەیە لە کەرکووک هەر کات بچن بۆ بنزین، یعنی بەردەستە هەر کاتێک بێ، هەر کاتی ئەتەوێ پیتاقەیە کڕی بە 34000 ئەتەیە بۆ خەکەی خۆت 45-50 لەتر وەرەگریت و حسەی خۆت هەیە و هەفتانە دوو جار سێ جار وەریگرە. هەموو کەس کارەکە مانگژی بنزینیان داناویان فرۆشتن، جلیکانە بە 16000 و بە 15000. ئەمە بنزین فرۆشەکان. سەرگرتنی هەیە لەگەڵ؟ سەرگرتنی هەیە، 5 دقیقە بەرتەکەوێ، 10 دقیقە بەرتەکەوێ. من خۆم سەعات یەک نیمەڕۆ ڕۆم بنزین وەرەگرم، دوو سەیارە سێ سەیارە لە پێشمە، نە قەڵەباڵغیە، نە مزاهرە ئەکەین و نەیش هەموو شتێک نییە لەلایەمە. ئیستراحەت بۆ خۆمانە چینەوە، 5 دقیقە بنزینەکە وەرەگرن دەیتەوە بۆ ماڵ. هەر ئەوەیە چاوەکەمی.